دیاره ئێما کۆبوونەوەی دەوریمان هەیە لەگەڵ ئاژانسەکانی سەربەنەتەوە یەکگرتوەکان لەگەڵ ڕێکخراوە کۆمەک بەخشەنی و دەوڵەتیەکانەوانی لە سنووری ئیداریی گەرمیانە کارەکەن. ئەمڕۆ مەبەستی کۆبوونەوەکە چەند خاڵێکی دیاریکراوبوو، نیشتیان پەیوەندیدار بوو بە گەڕانەوەی ئاوارەکانەوە لە سنووری ئیداریی گەرمیان بۆ شوێنی نیشتەجێبوونی خۆیان. هەندێکی تر لەو خاڵانە پەیوەندیدار بوون بەوەی کە خاڵێکی گرنگ کە زۆر تەشیدمان لێ کردەوە، ئەوەیە کە ئەو ڕێکخراوە کۆمەک بەخشانی لە سنووری ئیداریی گەرمیانە کارەکەن ئەبێ ئەولەویەت لە دامەزراندنی خەڵکداوە، بەخشینی هەلی کاردا بدەنە گەرمیانیەکان. وە بەڕاشکاوانە پێمان وتن کە دەبێت لە ڕێکخراوەکاندا، ئەڵبەتە ڕێکەوتنی پێشوەختیشمان لەگەڵیانە هەیە، هەموو هەلەکانی کاری و ڕێکخراوانە لە سنووری ئیداریی گەرمیانە بۆ خەڵکی سنووری ئیدارەکە بێ. لە پەیوەندی بە مەلەفی ئاوارەکانە لەسەر هەندێک زانیاری وەسایل کە گرنگن، ئەڵبەتە ئێمە لە سنووری ئیداریی گەرمیانە نزیکەی 5000 خێزانی ئاوارەمان هەیە. ئەم 5000 خێزانە 4000یان لە کەلار و کفری و قۆرەت و مەیدان و ناحیەکانی کەلار و کفری دانیشتوونەوە، 1000یشیان لە هەردوو کامپی قۆرەت و تازە دێن. لە مانگی چوارەوە، واتە لە دوو مانگی ڕابردووە، نزیکەی 500 خێزان لە سنووری ئیداریی گەرمیانەوە گەڕاونەتەوە بۆ شوێنەکانی نیشتەجێبوونی خۆیان. و ئەو خێزانانی کە گەڕاونەتەوە، ئەڵبەتە ئێمە لە پاش گەڕانەوەی ئەو خێزانانش شەپۆلێکی دیکەی ئاوارەبوون هەبوو لە دوای ڕووداوەکانی خورماتەوە کە نزیکەی 200 خێزان ئاوارەی سنووری ئیداریی گەرمیان بووبوون، کە خۆشبەختانە بەشی زۆری ئەو خێزانە ئاوارانش گەڕانەوە. ئەو بەشانەیەشیان کەمانەوە ئێمە لە ڕێی ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە هاوکاری و فریاگوزاری خواردن و پێداویستەکانی دیکەشمان بۆ دابین کردن.